خواتان لێ بیتن خۆشەویستان، ئەمن دکتۆر دلێر شینەمە، خاوەن بیرۆکەی پرۆژەی میهرەبانی. پرسیارێک لە ناو مێشی هەندێک کەسی دروست بووە، ئەمە چەند جارێک ڕامانگەیاند پشکمان نەمایە، بەڵام ئێستا کە دەڵێن پشکمان هەیە، داوا لە خەڵکی دەکەین بێن پشکی خێری و پشکی ئیستیسماری بکڕن. باشە لەبەر چ پێشتر گوتمان پشکمان نەما، ئێستا لۆ پشکمان هەیە؟ ئایا پشکمان زیاد کردیە؟ نەخێر. لە سەرەتادا 7500 پشک بوو، بەڵام دوو جاران ئەمە پشکمان گەیشتە سفر، بەڵام لەبەر ئەوەی هەندێک کەس تێنەدەگەیشت لە پرۆژەی ما، ئەمە نیزامی ئیقالەمان دانا. ئیقالە لە ڕووی شارعیەوە لە فقهی ئیسلامی بە ئیستحسان دادەندرێ، بە چاکە دادەندرێ. ئیقالە واتە چ؟ واتە یەک گرێبەستی لەگەر یەکەکی دەکا، بەڵام پاشان پەشیمان دەبیتەوە لەبەر هەر هۆکارەکەی، هۆکارەکەی یاخود واقع وجودی هەیە یاخود وەهم و خەیاڵە. لۆ نمونە یەک دەچیتن خانەکەی خۆی دەفرۆشیتن، عەقدی دەکاتن لە مەکتەب عەقارەتکی، بەڵام دەرێن پەشیمان بوونەوە نییە، لە عەقدەکەی وا نووسرایە. بەڵام کاتێک کە دێتەوە ماڵێ خێزانەکەی دەرێتن ئەگەر خانەکەی بفرۆشی ئەمن زیز دەبم دەچمە ماڵی بابم. ئەو کابرایە نازانی چ بکات، دەچێتەوە کنەوێن دەر، ئەگەر ئەو عەقدەی کە هەیتی لێ بیگەڕێنەوە دەبی 5 وەرەقە زەرەری دابنێتن. بەڵام مێهرەبانی ئەمە ئەو شتەمان پێ سەحیح نییە، لۆیەکە ئیقالەمان دانایە، دەرێ مادام ئەتوو تووشی کێشەی بووی فەرموو ئەمە پارەکە دەدەینەوە. ئیقالەکردن لە ناو مێهرەبانیدا خێرە، چاکەیە، چونکە ئەمە قەناعەتمان وایە خێر نەخلاص دەبی، نە خراپ دەبی، نە خەسار دەبیتن. پرۆژەی مێهرەبانیش پرۆژەکی کاملەن بزنس نییە، کۆکردنەوەی خزمەت خێر خۆشیە، یارمەتی هەموو کەسێکی دەدەین. لۆیە ئەوانەی کە پشتیشیان کڕیە ئیقالەی دەکەین، بەڵام لەبەر ئەوەی ئەمە زۆر شەفافین و ئەو پارەیەی کە دایتێمە ئەمە پشکەکەی لە ناو ئەو دار و دیوار و ئەو ئەچیزە و ئەو ئامێرانەیە، ئەمە هەوڵ دەدەین لە خلالی 5 مانگی پارەکەی لۆ پەیدا دەکەینەوە، لۆی دەگۆڕینەوە یان پشکەکەی دەفرۆشینەوە یەکێکی دیکە. لەبەر ئەوەی ئەگەر هۆکاری کەی ئیقالەکەی واقعی بیتن یاخود خەیاڵات و وەهم بیتن، ئەمە پارەکەی دەگەڕێنینەوە، چونکە ئەمە خێری خۆمان خۆش دەوێ، خزمەتی خۆمان خۆش دەوێ. لۆیەکە ئیقالە جاری دووەم پشکمان بوویتەوە. خۆشەویستان 7500 پشکە، نە ئێستا زیاد بووە، نە زیادیش دەبیتن، نە لە داهاتووش پشکەکانمان زیاد دەبیتن. لە سەرەتادا حیسابی هەمووی کرایە، بەڵام ئیقالەکردن هەیە و خەڵک پەشیمان دەبیتەوە و خەڵکی جدیدیش دێتن. ئومێد دەکەم ئەو پشکانێکی ئیقالە دەکرێت خەڵکی خێرخواز جێگەی بگرنەوە و ببیتە ڕەسیدی نەخۆشی هەژار. سەلامی خواتان لێ بێ.